بێگومان تۆ پسپۆڕی نەخۆشیەکانی قورگ و گوێ و لوتیت. با باسی ئەوە بکەین سەرەتا جیوب لە کوێیا هەیە؟ هەموو کەسێک جیوبی هەیە وەکو فەقەرات و کۆڵۆن و شتەکانی تر یا چۆنە؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئێوەش بۆ میوانداریەکە. بەڵێ ئێمە جیوبەکان بە کورتی هەشت جیوبمان هەیە. بەڵێ. لە دەوروپشتی لوتایە. ئەم جیوبانە ئیشی ئەوەیان هەیە کە ئینسان هەناسە هەڵەمژێ ئەچێتە جیوبەکانەوە، ئەو هەناسەیە ئەو هەوایە فلتەر ئەکات، گەرمی ئەکات بۆ ئەوەی ئەو کەسە هەناسەی خۆش بێ لە کاتی خەوا. جیوب وەکو کە باوە لە ناو خەڵکا لە گەورەیە ئەتوانین بڵێین ئەو کەسانەی کە جیوبەکانیان ئیلتیهاب ئەکات بە هۆی ئەوەی کە یا ئەوەتا ئەو کەسە بڵێین کۆڵەکەی لوتی خوارە یا ئەوەتا تووشی ئیلتیهاباتێکی جیوبەکان ئەبێت جیوبەکانی ئەگیرێت باش وا لێکا کە هەناسەی ناخۆش بێت. بە گشتی لە چ تەمەنێکەوە ئەکرێ ئەم جیوبانە، ئەم گیرفانانەی سەر هەو تووشی هەوکردن بن؟ لە هەموو تەمەنێکا هەیە؟ لە جیوب ئەتوانین بڵێین لە گەورایە هەیە و لە مناڵیشا هەیە. لە مناڵیشا نەوعێکی ترە جیوبەکان وەکو یەکێک لە هەرە باوترینیان ئەوەی کە زیایە گۆشتی پشت لوتە، پشت مەڵاشووە، ئەمە وای لێکات لەو مناڵە کە تووشی پرخە پرخ بێت و لوتی بگیرێ و هەناسەی باش نەبێت. ئەمەش کاریگەری هەیە لەسەر گیرفانەکانی لوت؟ بەڵێ ئەمیش کاریگەری هەیە بەهۆی ئەوەی کە گیرفانەکانی لوتیش تووشی ئیلتیهاباتەکا، تووشی حەساسیەتیەکا، وای لێکات گیرفانەکانی لوتیش بگیرێت و هەروەها خواربوونی کۆڵەکەی لوتیش لە مناڵا هەر باوە. بەهۆی کەوتن و یا زگماکیەوە؟ بەهۆی کەوتن، بەهۆی زگماکیەوە، ئەمەش وای لێکا کە تووشی ئیلتیهاباتی جیوبەکانی دەوروبەری لوت بێت. باشە. ئەمە لە تەمەنی زۆر مناڵیەوە دەست پێکات، یەعنی ئەتوانین بڵێین لە 2 ساڵیەوە دەست پێکا هەتاکو 12 ساڵی و 13 ساڵی ئەڕوات و لە مناڵیشا ئەتوانین بڵێین زۆر باوە وەکو گەورە. زۆر چاکە دکتۆر، بێگومان بینەرانی بەڕێز ئێستا لە ڕێی تۆڕی کۆمەلایەتی فەیسبووک لە ڕێی page ی فەرمی کورسات و توان پرسیارەکانیان لە comment بنووسن و منیش وەڵامی پێویستیان بۆ وەرەگرم. دکتۆر با باسی ئەوە بکەین هەوکردنی جیوب ئەوەی کە خەڵک لە ناو خەڵکا بە ئیلتیهاب ناسرا و هەستیاری جیوب ئەم دوانە نیشانەکانیان چۆن جیا بکەینەوە؟ بەڵێ زۆر جوانە. هەوکردنی جیوب لەگەڵ هەستیارییە فەرقی هەیە. هەوکردنی جیوبەکان بە مانای خۆی یەعنی هەوکردن واتە ئیلتیهابات. ئایا ئەم ئیلتیهاباتە لە کە ڤایرۆسە یا بەکتریایە تووشی هەوکردنی جیوبەکانیەکە. ئەو کەسەی کە تووشی پەتاو هەڵامەتێکی بەسیت ئەبێت لەوانەیە ئەو پەتا هەڵامەتە بمێنێتەوە تووشی ڤایرۆسەکە بێ چێتە ناو جیوبەکانەوە وای لێکا کونی ئەو جیوبانە بگیرێت وردە وردە جیوبەکانیش ئیلتیهاباتەکە ئەمە ئەو ڤایرۆسە کە ئەمێنێتەوە لەوانەیە بێ بە بەکتریاش وای لێکات کە ئەو کەسە تووشی ژانەسەر بێت. بەڵێ. ئەو کەسە بەڵێ سەری بێشە یا بەشی پێش. یانی بە تایبەتی سەر ڕوومەتەکانی و ناوچاوانیشی ئازارەکە لێوە دەست پێکات و هەروەها لە نیشانەکانیەوەی لوتی ئەگیرێت ئاو بە لوتیایەتە خوارەوە و هەروەها تووشی تا بێت تووشی سەرێشە بێ گیانی ئێشێت ئەمە زیاتر لە هەوکردنی جیوبایە بەڵام هەستیاری جیوب وەکو هەوکردنی جیوب نییە. هەستیاری یعنی هەستیاری لوت و جیوبەکانە. ئەو کەسانە تووشێ بن کە هەستیاریان هەیە بەرامبەر تەپ و تۆز و چەند بۆنی گوڵێک هەیە لە دەور و پشتا بە تایبەتی لە بەهارانە. ئەم بۆنە کە لە ڕێی لوتەوە هەڵیەمژن ئەو تەپ و تۆز و ئەچێتە ناو ڕووپۆشی لوتەوە لەویا تووشی هەستیاریە بێت. ئەو کەسە زیاتر لە هەستیاری لوتە ئاو بە لوتیایەتە خوارەوە ئاوێکی سپیە بە لوتیایەتە خوارەوە زوو زووە پژمێ لەوانەیە 10 12 کەڕەت لەسەر یەک پژمەی بۆ بێت چاوی سوورە بێتەوە لوتی خوراننی بۆ دروستە بێ ئەمە بە تایبەتی ئەو هەستیاری لوتەوەیە. زۆر باشە دەوری چاو هیچ نیشانەیەکی هەیە پەیوەند بە جیوبەوە؟ یەکێک لە پرسیارەکان ئەوەیە خورانی چاو یاخود ئاوسانی چاو تا چەند پەیوەندی بە جیوبەکان؟ بەڵێ لە هەستیاری لوت و جیوبەکانە دەور و پشتی چاو بە تایبەتی ژێر چاو تۆزێک بڵێن ڕەنگی ئەگۆڕێت و هەروەها ئەو کەسە زۆر ئاو بە لوتیایەتە خوارەوە بەهۆی لوت سڕینەوە هەروەها چەند نیشانەیەک لەسەر لوتی دەرەکەوێت بەڵام زیاتر چاو لە هەوکردنی جیوبەکانە زیاتر دەرەکەوێت هەوکردنی جیوبەکان چونکە ئێمە بێ بزانین. جیوبەکانی دەور و پشتی چاو زۆر نزیکن لە چاوە، هەچ کاتێ ئەو جیوبانە ئیلتیهابات بکات لەوانەیە ئیلتیهابی جیوبەکان بگوازرێتەوە بۆ چاو. زۆر باشە دکتۆر یەکێ لە پرسیارەکان کە هاتووە باسی ئەوە ئەکا ئەڵێ چۆن بزانم مناڵەکەم جیوبی هەیە ئایا گۆشتی زیادەی لیو جیوبە یاخود لە چ تەمەنێکەوە ئەشێ ئەم مناڵە وەکو هەر کەسێکی تری گەورە تووشی جیوب بێت؟ بەڵێ لە مناڵە کێشەی هەناسەدان و جیوب زۆر زۆرە ئەتوانین بە شێوەیەکی بەرچاو بیکەین بە دوو بەش یا سێ بەشەوە هەرە باوترینیان زیای زیادە گۆشتی پشت لوتە پشت مەڵاشەوە کە ئەتوانین پێ بڵین لەوزەتێنی سێم خەڵک پێڵێ جیوب ئەمە وا لەو مناڵە ئەکات کە گرفتی هەناسەی بۆ دروست کا و هەروەها پرخە پرخی بۆ دروست دەکا بە تایبەتی لە کاتی خەوا. ئەو مناڵە وای لێکا کە بە دەم هەناسە بات ناتوانێت بە لووت هەناسە با کەم کەم هەناسەی ئەگیرێت و پرخەیەکی زۆری بۆ دروست دەبێت. ئەمە باوترینیانە. نەوعێکی تری هەیە ئەو مناڵە لەوانەیە کۆڵەکەی لووتی خوار بێت. ئەمیش بە هەمان شێوە پرخەیەکی کەمی بۆ دروست دەکا هەناسەی قورسەکە لە کاتی خەوە. نەوعی سێیەمیان ئەتوانین بڵێین هەستیاری لووت لە مناڵە دیسانەوە باوە. ناو ڕووپۆشی ئەو لووتی ئەو مناڵە ئاوسێت، سوور ئەبێتەوە، ناتوانێ هەناسە با. کەواتە بە تایبەتی ئەگەر دەستنیشانی جیوب بکەین لە مناڵە بە تایبەتی لە کاتی خەوە تووشی پرخە پرخە بێت. توشی هەناسە تونگی ئەبێ ئەو دایک و باوکە بۆیە هەستی پێکەن یەن بۆ لای ئێمە سەردانمانەکەن مناڵەکە ئەهێنن بە تایبەتی جاری وایە گردە ڤیدیۆیەک یاخود ئەو مناڵە تەسویرەکەن لە کاتی خەوا بەڵێ پیشانی ئێمەیەن کە پیشانی ئێمەیەن ئێمە ئەزانین ئەمە پرخەیە لوتگیرانە هەڵەسین بە بەدواداچوون بۆی و فحوصاتی بۆ نێرین. بەڵێ دکتۆر هەندێک کەس دەڵێن ئێمە نەشتەرگەری جیوبمان کردووە مەبەست لەوە چییە؟ تا ئەمەوێ بێینە سەر چارەسەرەکانیش یەکێک کە هەوکردنی درێژخایەنی هەبێت ماکەکانی چییە؟ بە نمونە هەیە ئەڵێ زوو زوو قورگم یەتە یێش زوو زوو قورگم یەتەوە زوو زوو ئازاری قورگم بۆ یەت ئەمەش هەر ڕەبتی بە جیوبەوە یاخود نا؟ و دواتریش پێم بڵێ چارەسەرەکان چین بۆ ئەوانەی کە زوو زوو تووشی هەوکردنی جیوبەکان ئەبن؟ بەڵێ نەشتەرگەری جیوب دوو سێ نەوعی هەیە، هەرە باوترینیان نەشتەرگەری جیوب ئەوەیە کە لە لای خەڵک باوە کۆڵەکەی لوتی خوار بووە، خواری کۆڵەکەی لوتی هەبووە یاخود ئێسکی لوتی شکاوە ڕاستکردنەوەی بۆ کردووە، ئەمە یەکێکە لە نەشتەرگەریەکان. نەشتەرگەریە تازەکان لە جیوبە ئەمە بەهۆی کە ئەو جیوبە هەوکردنی توش ئەبێت ئەویش هەوکردنی درێژخایەن یاخود زیادە گۆشتی بۆ دروست ئەبێ ئەمەش نەشتەرگەریەکی ترە کە بە بەهۆی نازورەوە ئەکرێ ئێستا ئەمە لە پێشکەوتنایە و خۆشبەختانە لە شاری سلێمانیشە و لە هەرێمی کوردستانە ئەو نەشتەرگەریە ئەکرێ ئەمە تقریبا هەرە دوو باوترین نەشتەرگەری جیوبە کە خەڵک باسیەکە بەڵام باوترینیان خواری کۆڵەکەی لوتە ئەمە ئەمەیانە ڕەبتی هەبێ بە مەسەن هەوکردنی قوڕگەوە و لەوزەتێن و ئەوانەوە بەڵێ دەورێکی یانی ڕەبتی زۆرە بڵێن جیوب و هەوکردنی لەوزەتێنەکان و لە قوڕگە چونکە ئەو کەسەی کە نەیتوانی هەناسە بات بە لوتی ئەو کاتە تووشی حەساسیەتی قوڕگیش ئەبێ و جاری واش هەیە و حەساسیەتە وای لێکا بە تووشی هەوکردنی لەوزەتێنەکان و مەشاکلی قوڕگی بۆ دروست کات. لەبەرئەوە ڕەبتیان هەیە بێکەوە. زۆر باشە دکتۆر پرسیارێک هاتووە ئەڵێ جیوبم هەیە بەڵێ. و حەساسیەتی لوتیشی زۆرە و دکتۆر باسی ئەوەی بۆ کرد وتوتی لەبەرئەوەی کە تۆ حەساسیەتت هەیە نەشتەرگەریت بۆ ناکرێ ئایا ئەم دەستەواژەیە ڕاستە یاخود لێکتێنەگەیشتنێک هەیە کە گەر یەکێ حەساسی هەبێ نەشتەرگەری جیوبی بۆ نەکرێت؟ بەڵێ ئێمە زۆر کەس یەتە لامان ئەوانەی کە هەستیاری لوتیان هەیە، حەساسیەتی لوتی و جیوبەکانیان هەیە، لەگەڵیشیا داوای عەمەلیات ئەکەن، داوای ئەڵێ دکتۆر نەشتەرگەریم بۆ بکە. ئەمە لە چەند حاڵەتێکا ڕاستە کە هەستیاری لوتی هەبێ و نەشتەرگەری بۆ بکەی، مەسەلەن بۆ نمونە کۆڵەکەی لوتی خوار بێ، ئەگەر کۆڵەکەی لوتی خوار بێت تۆ بێیت ئەو ڕاست ئەو خواریە ڕاست کەیتەوە لەوانەیە هەستیاری جیوبەکانی کەمێک باش بێت ئەمەش ناتوانی گەرەنتی بەی بە نەخۆشەکە کەواتە هەستیاری لوت نەخۆشیەکە زۆر ڕەبتی نییە بە نەشتەرگەریەوە ناتوانین بڵێین ئەو کەسەی هەستیاری هەیە بە نەشتەرگەری باشە بێت. گۆشتێک شتێک نییە لای بەری تو بڵێی نەخێر ئەمە هەڵاوسانی ناو ڕووپۆشی لووتە لەگەڵ ناو جیوبەکانە. ئەوەی کە باسمان کرد بەهۆی ئەوەی کە تۆ تەپ و تۆزێک یاخود بۆنێک هەڵەمژی یا لە شوێنێکی ئیشەکەتا تەپ و تۆزی تایە ئەمە هەستیاری دروست دەکات. زۆر باشە کەواتە با پرسیارەکانی تر وەڵام بەینەوە. ئەڵێ 15 ساڵ پێش ئێستا نەشتەرگەری جیوبی کردووە و هێشتا هەر وەک خۆیەتی یا وەکو خۆی لێ هاتۆتەوە. مەبەستی پرسیارەکەی ئەوەیە ئایا ئەگەر نەشتەرگەری جیوب بکرێ چارەسەری کۆتایی و تەواوەتیە یاخود دەشێ هەڵباتەوە؟ شەرت نییە ئەو کەسەی کە نەشتەرگەری جیوبی کرد ئیتر نەجاتی بێ لەو جیوبە. ئەمە لە زۆر کەسا جاری وا هەیە نەشتەرگەری بۆکەیت نەشتەرگەرەکەی سەر ناگرێ بەهۆی ئەوەی کە هەمومان نەزانین هەوکردنی جیوبەکان و هەستیاری لوت نەخۆشیەکی درێژخایەنە کە بە یەک جار عەمەلیات لەوانەیە بۆ ماوەی چەند ساڵێک باش بێ دوای ئەوە سەر هەڵاتەوە بەڵێ بە تایبەتی ئەوانەی کە جیوبەکانیان هەوکردنی درێژخایەنیان هەیە ئەبێتە هۆی ئەوەی کە زیادە گۆشت دروست بێت لە جیوبەکانا ئەمە سەرهەڵدانەوەی زۆر زۆر ئاسانە و ئەو کەسە بە یەک نەشتەرگەری نەجاتی نابێت. باشە دکتۆر پرسیارێک هاتووە باسی ئەوە ئەکا ئەڵێ من مناڵێکم هەیە بە سەگ و پشیلە هەستیاری هەیە هەتا ئەڵێ گەر کەسێک ببینێ کە لە ماڵیشیانا ئەوە هەبووبێ و ڕاستەخۆ سەگ و پشیلەکەشی نەدیبێ هەر تووشی هەستیاریە بێت. بەڵێ. ئەمانە چارەسەریان هەر ئەوەیە لەو شتانە دوورکەونەوە یاخود چی؟ خۆی هەرە هۆکاری سەرەکی هەستیاری لووت ئەوەی کە سەگ و پشیلە بەخێوەکا لە ماڵەوە لەبەرئەوەی لە پەڕ و تۆز تۆزێکی تیایە لە تووکی ئەو ئاژەڵەیە ئەو تۆزە ئەو هەستیاریە دروست دەکات باشترین حەل ئەوەیە دوورکەوێتەوە دوورکەوتنەوە لە ئەو ئاژەڵانەی کە تووشی هەستیاری بۆ دروست دەکا و جاری وا هەیە لە دووریشەوە بێ هەر بە بۆنکردنێک هەر بە بینینێک ئەو کەسە تووشی هەستیاری لوت و جیوبەکان ئەبێت. زۆر باشە دکتۆر ئێمە زۆر باسی هەستیاریمان کرد ئەوانەی هەستاری جیوبیان هەیە چی بکەن چۆن خۆیان پارێزن بۆی ژیانێکی زۆر ئاسایی بەڕێ بکەن؟ ئەبێ هاوڵاتیان ئەوە بزانن کە هەموو هەستیاریەکی لوت ئەوە نییە بە عیلاج چارەسەر کرێ بەڕاستیەوە زۆر گرنگە کە یەتە لای ئێمە ئێمە ڕێنمایی ئەکەین یەکەم جار یعنی چارەسەری هەستیاری لوت بەدەست کەسەکە خۆیەتی بەدەست نەخۆشەکەیە ڕێنماییەکەین ئەڵێن خۆت دوور بگرە لە تەپ و تۆز خۆت دوور بگرە لە بۆنی تیژ وەکو بۆنی عەتر و فاست و بەتایبەتی ئەو خانمانەی کە لە ماڵەوەن ئیشی ناوماڵەکەن و فاست و بۆنی بۆن زۆر بەکارێنن ئەو ڕۆژانەی کە تەپ و تۆزە وەکو ئەم دوسێ ڕۆژەی کە ڕۆشت ئەبێ دەمامک بەکاربێنیت زوو زوو دەموچاوت بە ئاو بە ئاوی فێنک ئاوی بەلوعە ئاوی هەر شتێک بیشۆی فێنکی کەیتەوە. بۆچی باشە ئەمە؟ ئەمە وای لێکا یانی ئاو زۆر زۆر باشە هەم دەموچاو و لوت پاکەکاتەوە لەو لەو حەساسیەتەی کە تیایەتی وای لێکات ئەو حەساسیەتە کەم کاتەوە. دواتر ئەو کەسانەی کە ئیشی ئیشیان هەیە نانەوان دارتاشن ئەمانەش زۆر تووشی هەستیاری ئەبن ئێمە ڕێنماییان ئەکەین کە جارجار لە ئیشەکەیان پارێزگاری بکەن دەمامک بەکاربێنن سەر و ملیان بپێچن ئەمە باشترین حەلە بۆ ئەو کەسانی کە هەستیاری لوتیان هەیە و دواتر چارەسەرەکەی کە یەتە لای ئێمە لەگەڵیشیا چەند چارەسەرێکی دەرمانی بۆ نووسین هەست بە باشی ئەکات و ئەو کەسانەی کە عیلاج وەرەگرن باشترەبن. باش پرسیارێکی زۆر ورد هاتووە بەڕاستی ئەمەوێ هەرچەند کاتمان کەماوە بەس وەڵامی بدەینەوە پرسیارەکە ئەوەیە کە ئەڵێ پێشتر جیوبی هەبووە و بە کەوی بۆی لابراوە دیارە مەبەستی نازوڕ بێ ڕەنگە بەڵێ. ئەڵێ ئێستا جار بە جار ئەو کۆڵەکەی لوتیشی خوارە ئێستا تووسی تووشی سەرگێژ خواردن و ئەوانە ئەبێ چی بکا باشە؟ بەڵێ ئەم حاڵەتێکمان هەیە کە هەستیاری لوت وا لە ڕووپۆشی لوتەکە زۆر ئاوسێت بە داوا دەرمان باش نابێت ئەو کەسە جاری وا هەیە پەنا باتە بەر نەشتەرگەری ئەمە کەوی لوت ئەوەیە کەوی لوت ئەو ئاوسانەی لوت کەمەکاتەوە ئەگەر خواری کۆڵەکەی لوتیشی هەبێت ئەمەش لە بەهەمان یەک نەشتەرگەری ئەتوانین چاکیکەینەوە یعنی خواری کۆڵەکەی لوت و کەوێکەش لە یەک کاتا بگرێ ئیحتیمالی هەیە ئەو کەسە ئیسفادەی لێ بکات لەبەرئەوەی هەناسەی باشە بێت لوتی هەناسە باشە بات هەستیاری لوتەکەی ئیحتیمالە کەم بێتەوە بەڵام ئەمە کاتێکی کەم ئەخایەنێت لەوانەیە بۆ ماوەی سێ مانگ شەش مانگ باش بێ و سەر لە نوێ دیسانەوە ئەگەر هەستیارەکەی بۆ بێتەوە تووشی حەساسیەتە بێت. بەڵام ڕەبتی هەبێ بە گێژبوونەوە ئەمە تۆزێ دوورە لەیەکەوە، چونکە ئێمە ئەزانین گێژبوون مەوزوعێکی ترە و هەستیاری لوت و جیوبەکان زۆر ڕەبتی نییە، مەگەر ئەو کەسەی کە تووشی هەوکردنی جیوبەکانێکی زۆر ئەبێت کە عیلاج وەرناگرێت کەمێک گێژبوونی بۆ دروست بێت. زۆر باشە وەکو کۆتا پرسیارم چ تێگەشتنێکی هەڵە هەیە لەناو خەڵکا دەربارەی جیوبەکان و بتەوێ ئێستا بە یەک خولەک بۆیان ڕێککەیتەوە؟ بەڵێ من ئەو زۆر خەڵک یەت ئەڵێ تووشی جیوب بووم بەڕاستی جیوب مەوزوعێکی گەورەیە زۆر خەڵک بەوە تێئەگا کە کۆڵەکەی لوتی خوارە و لە مناڵیشا کە ئەڵێ جیوبی هەیە مناڵەکەم ئەمە وا تێگەین ئێمە زیایە گۆشتی پشت لوتی هەیە لەبەرئەوە جیوب زۆر زۆر فراوانە نەخۆشی زۆری تایە ناتوانین بڵێین کە ئەو کەسە یەتە لای ئێمە بڵێ جیوبم هەیە و مانای یەک شت بێت هۆکاری زۆرە. کەواتە دەست خۆش دکتۆر هێمن کە ئامۆژگاری و زانیاری زۆر وردت داینێ ئەمڕۆ. سپاسی ئەو کاتە ئەکەین کە دات بە ئێمە و بە بینەران. زۆر سپاس بۆ ئێوە.